گەورە و میهرەبان بەرەو نەورۆزە ڕۆین و کاتی موتوربەکانمان دەستی پێکردووە. ئەویش حەزەکەم شێوازێک لە موتوربەی مزرەمەنیەکان بە ئێوەی بەڕێز ئاشناکەم. دوای نەورۆز ئێمە توانین لە مانگی ئاخری سێ تا بڕۆینە مانگی چوارە توانین مزرەمەنیەکان ئێمە ئیشی لەسەر بکەین بەم شێوازە کە ئێستا من بۆ ئێوەی بەڕێزی ئاشناکەم. هەمیشە ئەگەر دارەکانمان پێستەکەی بەڕەحەت یا پێستەکەی بە ئاسان لێبووی و ئەوە کاتی موتوربەیەتی. ئێستا من هەڵەسم لە ڕێگەی قڵیشاندن و ئەم موتورە بۆ ئێوەی بەڕێز ئاشناکەم. هەتا ئەمە کورد بێ باشترە، چکە ئەگەرم قەڵەمە درێژ بێت هەتاوەکو پڕیکات و قەڵەمەکە لە ناوەچێ، بەڵام ئەگەر سێ چوار چاوێکی پێوە بێت ئەم شێوازە سێ چوار چاو باشترە. هەڵەسین ئەمەی بووکەین وەک دەرنەفیزێک ئاوا بۆەوەی لەگەڵ ئەوا یەک بگرێت. ئەمەم شێوازە جا بە شێوازێکی تریش هەرەبێ ئەویش گول ڕێی گۆبکەیە، بەڵام گۆبکەکە بۆ ئێوە تۆزێ ناڕەحەتتر دەریە. ئەمە باشترە، ئاوا بۆ ئەوەی زیاو کەمی پێوە نەمێن. دوای هەڵەسین ئەمە قڵیشێنی بەڵام لێرە ئەساسەوەیە ئێمە بزانین ئەمە چۆن داغڵی ئەمە ئەبێت. ئەها سەیکەن بەم شێوازە. ئەمەم شێوازە ها ئەبێ زیا و کەمی نەبێ. دوای ئەوە بیپێچین. ئەگەر کامێرەکە بێتە پێشەوە سەی پێستی ئەم کەن ئەدا لە پێستی ئەو، ئەها بۆشایی تیانە یەکدنك سەیری کەن. کەواتە بەم شێوازە ئەبێ هەوانە کێشێ بیپێچ. جاییتر لە مانگی لە نەورۆز ئێمە توانین لە نەورۆز و دوا شوێنە گەرمەکان دەست پێ بکەین. لە مانگی چواریش شوێنە ساردەکان بەم شێوازە ئێمە چکە مزرەمەنیەکان درەنگتر هەڵیەدا پێستەکەی ئەبێ تۆزێک لەگەڵ ئەوە فەرقی هەبێ لەگەڵ دارەکانی تراوەکو و تو وەکو هەنجیر وەکو قۆخ و قەیسی ئەوانە ئەم فەرقی هەیە بۆ ئەوەی سەرمانەی با. دوای لایۆنی شەکەین بەسەریا بۆ ئەوەی شێوازەی بەسن بۆەوەی هەم شێ دروستکە و هەم پێوانەکەش سەرمای نەبێ ئەتاوەکو گەڵا کاتە گەڵای کرد ئەو کات هەر دوو ڕۆژ ڕۆژی جارێک کونێکی تێکن بۆەوەی هەوا کێش بێ و فێری ئەو گەرما بووە هەوا گۆڕشی بکات. دوای هەفتەیەک بە کاملی لایونەکە لابین. لێرەوە ڕێز و حرمەت مێوەتان چاوتە ماچەکە.